ئافرەتێکی ئیماندار میسری ڕەحمەتی خوای لێبێ لەگەڵ پیاوەکەیدا سەفەری حەجیان کرد و گەڕانەوە لە سەفەری حەج گەڕان ناو باخیرەیەکدا قەدەری خوا هاوار کرا وتیان باخیرەکە خەریکە غەرقە بێ لە نقومبووندایە کەشتێکە هەمویان مەشغول بوون سەرقاڵ بوون ئافرەتەکەی لە شوێنێکا بوون ناو باخیرەکە باخیرە گەورە بوو بانگی لە خێزانەکەی کرد بە پەلە وەرە دەرەوە خەریکە غەرقە بین ئەخنکێین بە پەلە وەرە دەرەوە ئافرەتەکەیش وتی واللهی هەتا تەمە لە غورفەی خۆیا بووە فەرمی واللهی هەتاکو بە جوانی خۆم دانەپۆشم چونکە هەندێ هەندێ باخیرە هەیە وەکو ئوتێل و شتەکان وایە زۆر ڕاقی و زۆر فراوانە ناوە شارێکە بۆ خۆی هاواری کرد کاتی ئەوە نییە خۆت داپۆشی بە پەلە ڕاکە دەرەوە خەریکە غەرقە بین وتی واللهی هەتا جل و بەرگەکەم بە کاملی لەبەر نەکەم نایەمە دەرەوە بۆی ئەگەر مردم بە داپۆشراوی بمرم بۆی ئەگەر مردم بە داپۆشراوی بمرم بۆ ئەوەی کە کاتێکی زیندوو ئەبمەوە داپۆشراوی زیندوو ببنەوە ئەوە ئیماندارە کۆ ئافرەتانە و ڕام و خەمی ئەوەندەیانە شاییە دەی سەر ڕووتکە مارە بڕینە سەر ڕووتکە فرسەتە قەیچەکە بۆنەیە ئەحتیادیە سەری ساڵە سەر ڕووتکە نەورۆزە سەرت ڕووتکە بەخوا حەیفە ئەمانە بکەیت هاوڕێ ئێمانە هەر زۆر حەیف هەر بەڕاستی زوڵم و تاوانێک گەورەیە ئەم ئافرەتە ئیماندارە وتی واللهی هەتا جلوبەرگەکەم لە بە تەواوەتی لەبەر نەکەم خۆم دانەپۆشم نایەمە دەرەوە من ئەوم پیاوە بەڵێ خۆی داپۆشی و هاتە دەرەوە فەرمی ئەگەر مردیشم با بە عیبادەت و چاکەوە بمرم بەڵێ هاتە دەرەوە هەمویان دڵنیا بوون خەڵکی ناو باخیرەکە کە هەمویان غەرقە بن و ئەخنکێن کاتێک کە ئافرەتەکە تەماشای کرد هیچ ئومێدێک نەماوە دەستی کرد بە گریان بە پیاوەکەی خۆی وت تو ئەو خوای کە دروستمانی کردووە لە من ڕازیت پیاوەکە دەستی کرد بە گریان وەڵامی نەدایەوە جاری دوم وتی پێت ئەڵێم تو خوا لە من ڕازیت بەس حەزەکەم گوێم لە دەنگت بێ لە من ڕازیت یا لە من ڕازی نیت پیاوەکەی دووبارە دەستی کرد بە گریان ئافرەتی ئیماندار متەقی ئەمانە ئەهلی بەهەشتن ئینشاءاللە ئەمانە بە حەیا و بە حرمەتەوە سەریان نایەوە تۆش بە هەمان شێوە بە خوشکی بەڕێزم پیاوەکە دەستی کرد بە گریان وتی والله زۆر لێت ڕازیم خوا لێت ڕازی بێ من زۆر لە تۆ ڕازیم ئافرەتەکەش لە کاتی غەرقا بوو خەریک و ئەخنکە شایەتمانی هێنا وەفاتی کرد غەرق بوو چۆن ئاوەکە خنکە بەڵام قەدەری خوا لەو کاتە فریان کەوتن پیاوەکە ڕزگاری بوو پیاوەکە ڕزگاری بوو ئافرەتەکە خنکا بەڵام بە شایەتمانەوە خنکا بە حیجاب و بە عابا و بە لەچکەوە خنکا بە دیسکۆیی نەخنکا.